طبي خوي جورا لا سجن بين راني خوش اسم لها شويه حرمتي دار حسن قبول فرمود امبر بيان ابو ملرزي كي بهيس بهيزي بينجو لدا شوار فلا لشاري توريه دو دوربري ياوا دو سو سي بينج كزياني لدا زاوخ استش اغرين بدواي لا شي ناو بنا دار مالكا سري ريزو نواز شان بوداني هرم سال وقت خريك سال تواوا بيه دو دیارده سروشی که دارد ل بین پیشوا معنی نیسان پی ما به روزیرانه چی کم بو کوتای امسالش اگری روزیرانه چی که هیل معنا بالا ما مزیاتر بشی ابی پارچه ای ابی پارت جزئی بون او چکانی به ولاتانی عربی زوره گرتو لهمان کاتیشا شپوری کی پالا پسوی نظم اوروپی دیتا ناوچکانی روشالاتی ناو راست که پلکانی گرما دا ابزینه به شوازی کی نامو خوشستان که من علیم نامو ما بس موی کاری زور مثلا لورمی پلکانی گرما بیسو حوتا کاری نامو اوی لپر ابی با دوانزا امشا پولی اوروپی که ایت پالا پستو نزمکا لروجی لبیانی و کاریگری به بولاتانی شام و ترکیه به تایبتی پلکانی گرمای زور به شوازی که ناموتی ها دابزی اگری به پربارینی لی اکره همان شپول دیت دوری زاخو سنجار موسل هولیر سلیمانی به شوازی که لاوسط اروجی شما و یک شما او بارانا دیتا ناوچکان ما بلام لحبتی دا هاتو ابچین ناوی همان شپول چالاکی زیاتر پیدا اکاتو باران بارینی بلیزمه و بخوریش بو ایمه اگری لافاو من ابید لبارانی ام هبته نه هبته داهاتو تر والله اعلم سبارت با پلکانی گرما بو حرمی کدوسان لآسیسی اکان آیا لناورات باشور عراق لچلکان که امش بشه که لتیگرای پلکانی گرما زیاتر بیل لتیگرای سالانی رابردو لمکات دا و خول بارینه که لاواز بو نما ولا شو و خول بارینه که دوینه و پیره که هبوله باشو ناورا سیرا خول بارینه که شیان نما دیما سپلکانی گرما لروشالاتی کردوسان ورمی زامدار امشو که بو ملرده که لیداوا پلکانی گرما برسین 27 نزم ترین ده پلی سدی مهاباد برسین 31 نزم ترین 12 پلی سدی سنا برسین 32 نزم ترین 9 پلی سدیه کرماشان برترین سی و دو نزمترین نو پلیسدی خورم آ برترین سی و دو نزمترین یانزا پلیسدی ایلام برترین سی و دو نزمترین پانزا پلیسدی دیما سب لکانی گرما لباشوری کردوسان خوشیسان آسایی بلام گرما بر روش گرما که زیاده دی چی پیکی شو ساده هولیری پایتخت برترین سی و نو نزمترین بیست و دو سیمانی برترین سی و شش نزمترین پانزا حالا بجا برسترین 36 نظم ترین 19 پلیس دیه و کرکوک برسترین 40 نظم ترین 23 دوک برسترین 36 نظم ترین 21 اوه که من الان بخواه نه ایرین اقصاب کهید کهی بو منو تب چل من نما فرمون اما لگوران کاری ناموکانی که شو آو هوا اجنا والله هشتا وقتی چل نیه بو ناو شکانی اما یه مصب لکانی گرمان لروش حالاتی کردوستان خوش ویسان لو ناوچانش لروش آوا لروش آوای کردن پلکانی گرما قامش لو برسین 38 نزم ترین 21 پلیس دی حسک برسین 38 نزم ترین 19 پلیس دی کوبانی برسین 32 نزم ترین 7 پلیس دی اپرین برسین 31 نزم ترین 15 پلیس دی لم شپولی بانی دو بانی دلیل دورو بری حسک و قامش کوبانی اگری شستو رهیلان هیا لافای بچوکی تیا دروز بیه لم شپولی به عنی دو بین در چین باکور پلکانی گرما لباکوریش وان 24 برسلین نزم تین یانزا اردرون برسلین 25 نزم تین 8 پلیسه دی آمد برسلین 35 نزم تین 7 پلیسه دی دیر تین برسلین 27 نزم تین 8 پلیسه دی سی باس برسلین 19 نزم تین 9 پلیسه دی باران باری نکیان هرماو ناو بناو لاردهانو ناوچەکانی باکوور دەوری چیاکانی ئارارات و ئەردرووم باران بارینێکی لاوازیان هەیە
دیما سپلکانی گرمان لپای تخت کانی دراوسی هریمی کردستان حولیری پای تخت برسی سیونو نزمتین بیست و دوت من تهران برسی سیودو نزمتین نوزده لدوری رشت ام شپولی که های اروپی که بلدوری رشت کمک باران بارین هی لروش آوای تهران دوبای برسی سی و شش نزمتین بیست و هشت بغای فیدرال برسی چل و دو نزمتین بیست و دو حتا دیت دوری بسر ابی بچل و چوار لدیمشق هورو زۆر چڕ لە دیمەشق و لە حەڵەب و لە حەمس و حما هەورەکان چڕ بۆ تۆ ئەگەری هەیە ئەم شەو باران بارینیان بۆ ببارێ بەرزترین سی و سێ نزمترین چواردە پلەی سەدیە ئەنقەرە بەرزترین نۆزدە نزمترین یانزدە پلەی سەدیە لە ئەوروپاش ئەو شەپۆلەی کە نزیک ئەبێتەوە بۆ ئێمە بەتایبەتی ئەلم ناوچانەوە کێت ئاوە ئەم ناوچان ناگرێتەوە بەڵام لە خودی ئەوروپا خۆی باران بارینەکەی زۆر ئەبێ شەست و ڕەهێڵە و هەورە تیشکە و بەپر و سارد و سەرمایەکی تەواو لە ئەستۆکۆڵم پایتەختی سوید پلەکانی گەرما بەرزترین پانزدە نزمترین یانزدە پلەی سەدیە بەرلین بەرزترین بیست و یەک نزمترین دە پلەی سەدی لەندەن باران بارینی بەردەوام هەیەتیە و بایەکی بەهێزیشیان هەیە لە باکووری ڕۆژئاواکەی سێرایەکەی سی تا چل چلۆیە بۆ کاژێرێک لای ئەوان زۆرە پلەکانی گەرمای بەرزترین هەژدە نزمترین هەشت پلەی سەدی پاریسی پایتەختی فەرەنسا بیست و دوو بە دە پلەی سەدیە ڤێننا بەرزترین بیست و یەک نزمترین هەوت پلەی سەدی ئەدیس ئابابا ئەسینا بەرزترین بیست و چوار نزمترین حەڤە پلەی سەدیە باکووری ئەفریقاش باران بارینەکەی بە شێوازێکی کەمتر ماوە لە مەغریب و تونس و جەزائیر لە سەر کەنارەکان لە ناوڕاستی بیابانەکان بارانیان کەمترە تونس بەرزترین بیست و هەشت نزمترین هەژدە پلەی سەدیە جەزائیر بەرزترین بیست و شەش نزمترین هەژدە پلەی سەدی ترابلوس بەرزترین بیست و هەشت نزمترین بیست و دوو قاهیرە بەرزترین سی و سێ نزمترین بیست و یەک ئەوە ئەدیسە بابا کەش و ئاوهاکەی خۆشە پلەکانی گەرمای بیست بە نۆیە بەڵام لە کامیرۆن کینیا و شاد ئەو ناوچانە نیجیریا باران بارینەکە بە بەردەوامی هەرماوە هەتاسش لە ئەمریکا پلەکانی گەرما لە تۆرنتۆ کە بەپر بارین دەستی پێکردووە لە ناوچەکانیان پلەکانی گەرما بەرزترین هەژدە نزمترین یانزدە پلەی سەدیە نیویۆرک بەرزترین پانزدە نزمترین دوانزدە پلەی سەدی واشنگتن بەرزترین حەڤە نزمترین یانزدە پلەی سەدیە زریانەکەی فلۆریداش کەمی کردووە تر هەتا و دەرکەوتۆتەوە بەڵام چی ئەبینیت ئەو شوێنانەی کە خەڵک هەمووی بە شۆرت و مایەوە ئەچون ئیسلاحەتیان لێ کرد ئێستا هەمووی قوڕە پێوێ یعنی ئەرێ مەسەلێکی ئەرێ دوژمنەکەشم نەیبینێ وای لێ کردووە لەو ناوچەیە هەفتا ملیارد دۆلار زیاتر زیانی پێگەیشتووە ئەجا زۆربەی زۆری شێرە تازە چی دروستکەینەوە با شارێکیکە بکەینەوە تێکرا ئەوەی وێرانکە مەکسیکۆ بەرزترین بیست و دوو نزمترین یانزدە پلەی سەدیە دەرمەندی ئەم کێشی گۆڕانکاری کەش و ئاوهەوای زیاتر و زیاتر وڵاتە زلهێزەکان ئەگرێتەوە کە خۆیان بەرپرسن لێی من نانێن بۆ بڕیارە نێودەوڵەتیەکان کە ئەبەسرێت لەسەر کێشە ژینگەییەکان ئەو کێشانەی کە ڕوبەڕووی مرۆڤایەتی بێتەوە هەمووی خودی مرۆڤ بەرپرسە لێی لە ساڵی 1972 یەکەم کۆنگرەی نێودەوڵەتی سەبارەت بە ژینگە ئەبەسرێت ئەمەنێ لێژێ بەجێ نەکراوە دەچینە سەر کەشوهەوای ئەمریکای باشوور بە هەمان شێوە لەو ناوچانەشدا باران بارینی زۆر شەست و ڕەهێڵە ناوچەکانی گرتۆتۆ ئێستا کارە کاسپلەکانی گەرما بەرزترین بیست و شەش نزمترین هەژدە پلەی سەدیە لیما بەرزترین هەژدە و نزمترین سی یانزدە پلەی سەدی بۆینس ئایرس پلەکانی گەرمای بەرزترین بیست نزمترین پانزدە پلەی سەدی ساو پاڵۆ بیست و چوار بە شانزێ بڕواناکەم کە توانێت بچێتە دەرەوە لەلای ئەوان تۆزێ بایان هەیە بارانەکە گوێپێنان بەس هەتاوەکەی گەرم نییە خۆش داروین پلەکانی گەرمای بەرزترین سی و سێ نزمترین بیست و شەش پلەی سەدی سیدنی باران بارین لە زۆربەی زۆری ناوچەکان ئاوا دێتەوەم هەورەی کە دەبینن هەمووی باران بارینە بەڵام شەست و ڕەهێڵە و لاپاو نییە لە شەست و ڕەهێڵە و لاپاوەکە لە ئاسیا دیسانە و لە هەندستان ئەو تۆسۆنامیە لێ یاوەتۆ و بەنگەلادیش ئەندەنوسیا هۆنگ کۆنگ هەمووی لە پەکین لە باشووری ڕۆژ ئاواکەی باران بارینێکی شەست و ڕەهێڵە پلەکانی گەرمان لە پەکین بەرزترین سی یانزدە نزمترین یانزدە پلەی سەدیە بانگکۆنگ بەرزترین سی و یەک نزمترین بیست و چوار پلەی سەدیە
ئەم گۆرانکاریە ناموانی کە ڕۆژانە مەقسێ لە سەرەکەم پابند نەبوونە بە ڕێنمایە ژینگەیەکان پرۆتۆکۆڵەکان بەندەکانی لە هەموو کۆنگرە و لووتکە و هینێکی ژینگەیدا چەند بڕیار و قەراراتێک دەرەچێت دەب لە کەلامی ئیلەڵا ئەوەنێ ناچێتە بواری جێبەجێکردنەوە بۆیە ئێستا ئەم گۆرانکاریە نامۆیانە دەبینی. هەر لە خۆشی و شادیا بن دوور لە خەم و پەژارە بندان چین بخێر.